بەکارهێنانی منداڵان وەک ئامرازێک بۆ پەیداکردنی نان و بە شێوەیەک لە شێوەکان بە کۆی لەکردنیان بۆ پەیداکردنی ئەو بژێویەی کە بووەتە دیاردەیەکی باو و مەترسیدار بۆ سەر داهاتووی ڕەوتی جوانکردنی لایەنی کۆمەڵایەتی منداڵان و خێزانەکان کە هۆکارێکی گەورە دەبێت لە پەرتکردن و لێکەڵۆشاندنەوەی تاکەکانی نێو خێزان بەتایبەتی و کۆمەڵگە بەگشتی. بەتایبەت دیاردەی کارکردنی منداڵان لە تەمەنێکی نەگونجاو و کارکردن لەسەر شەقامەکان و هەندانیان بۆ پەیداکردنی نان و بژێوی خێزانەکان کە ئەمەش وەک دیاردەیەکی نامۆ و باوی لێ هاتووە. لە وڵاتێکی هاوشێوەی عێراق کە بەشێکی بەرچاوی دانیشتوانەکەی لە ژێر هێڵی هەژاریەوەن زۆرجار دەبینێت منداڵان لەسەر شەقام و ناو بازارەکان کار دەکەن و هاوشێوەی گەورەکان هەڵپەی پەیداکردنی قوتی ڕۆژانەن. عەبدوڕەحمانی تەمەن 13 ساڵ هاوشێوەی دیان منداڵی شاری کەرکووک کە بەهۆی هەژاریەوە ڕۆیان کردووەتە سەر شەقامەکان خۆی و براکەی لە خوێندندا بڕاون و بۆ پەیداکردنی بژێوی ڕۆژانی خۆیان و خێزانەکەیان لە یەکێک لە بازارەکانی شارەکەدا سەرقاڵی فرۆشتنی نایلۆنن یاخود هەروەک خۆیان پێی دەڵێن عەلاگا. ئەو دەڵێت ڕۆژانە لەم بازارەدا من و براکەم پێکەوە کار دەکەین تاوەکو هاوکاری ماڵەوە بکەین چونکە ئێمە خێزانێکی کەم دەرامەتین. من اسمي عبد الرحمن بطلت من مدرسة أمن 13 سنة وأنا أخوي نشتغل من نوم عبد الرحمن تمن مسيان صالة وازم لخيندن هناوة منو براكم ليرا كاركين بو أوي يارمتي مالومان بدين چونك يما خيزانكي هجاري. عبد الرحمن لاكاتي تاوكرني أبرا نايلونا دا قرايا بولاي خاوان دوكان اكتاوكو شمكي زياتر بريد بو فروشتن هەندێک لەو خاوەندوکانانەی ناو بازارەکەش وەکو هاوسۆزەیەک بۆ ئەو مناڵە هەژارانە هاوکاریان دەکەن و بەشێکی شانهۆکاری ئەو دیاردەیە دەخەنە ئەستۆی خێزان. ئەم منداڵانە دێن لای ئێمە نایلۆن دەکڕن و بۆ ئەوەی بژێوی ژیانی خۆیان دەربکەن. ڕاستی لەوەش باشترە بچن سواڵ بکەن و پێویستە حکومەتیش هاوکاری ئەم مناڵانە بکات و چارەسەرێکیان بۆ بدۆزێتەوە. حکومەت لەوە زیاتر چی لی بکا؟ ئەو باوکی دایک شەشقلاکە دایک باوکی لە مەکتەب دەریکردو بەس ئیشیان بۆ بکا. يعيش بعلاقة فروش سوى نبيا اي والله يبرو ناخو هذا تشيه كان خطايا حكمت نية خطايا باقو دايش انا زوربوني او دياردية ما ترسي دارة اما قصي تجري شي كومالاتي اكابي وايا كاركرني او منالانو دور كوتنوان لخندن كاريگاري خرابي دبيد وصر كومالغو با بيستي شي دزانت حكومة چارسرق بو دياردية بدوزيتوا دوارو جه مو کوملګایګ لمنالو د سپیګا گبی تو اساسی مناله تواو نه بیا او کوملګای بر روخان اروا ام سنها منال هي سلسر شوستکان اشیاء فروشن شتا فروشن بلم کنی زګ بیت ولم منالانا سرکی ام منالانا لعائله چی فقین پنشش منال نه پنشش منال چی جنبه ته مزاحی له شارع امینه تو ام منال چی د سکول شارع نقل کابو مالوا ام منال بیت کوس بیت گورش بودای کو باوک د بروی ام منال له روز کاب سوار ساعت 18 ساعت ام منال له شارع اشتواء بین له شارع نقل کابو مالوا لوی احتمال تاثیر منال کان کشکا اگر چی له جرنامه ما فی مرو ده هاتو ک قدغه ایج به مندال خور 18 ساله وبکریت بەڵام زۆرجار هەژاری خێزانەکان ناچار دەکات منداڵەکانیان لە پرۆسەی خوێندن دوور بخەنە و بیان خەنە سەر شەقامەکان بۆ پەیداکردنی قوتی ڕۆژانە. هاوکار مستەفا، کەناڵی یاسمانی کەرکووک.